مسلمانێک دەجێڕێتەوە دەڵێ ئێمە کۆمەڵێ برابووین لە ماڵەوە زۆر ژیانێکی ئیماندارانە و خۆشمان دەبردەسەر تاوەکو لە پۆلی شەژیەکی لە براکانمان دەرچ و ناوی هاتەوە لە خارج دڵمان خۆش بوو ئاهەنگمان بۆی جێرا لە خۆشیان کوڕەمان لە ئەمریکا ناوی هاتۆتەوە بۆ خوێندن بچێتە ئەوێ دوای ئەوەی کە خوێندنی تەواو کرد و هاتەوە دیسان بە ئاهەنگ جێرانەوە ئیستیقبالمان کرد دەڵێ کە هاتەوە سەیرمان کرد ئاهەنگمان بۆی جێرا و دڵخۆشیمان دەربڕی بەڵام بەخوا سەیری شکل و شێوازی دەکەین کوڕەی جاران نییە خۆ بەکەم گر و متەواضع و بەڕەحم و بەبەزەیی و بەبەرەکەت و لەگەڵمان دانیشێ و قسەی خۆشمان لەگەڵ بکات و خۆی لە ئێمە بە گەورەتر نەزانێت و دانیشین قورئان بخوێنین و دانیشین قسەی ڕەحمەت بکەین و سەردانی خزم بکەین و ڕێزی گەورە و بچووک بزانین یعنی چی و ئیحترامی دایک و باوکمان بگرین و ئەو شتە نەما دەڵێ هەر ئەوەندەی پێچوو کە خزم و کەس و کار ڕۆیشتنەوە بە بۆنەی بەخێراتن کردنەوەی سەیر دەکەین نوێژ ناکە سەیر دەکەین گاڵتەی لێمان دێت باسی خوا و پێغەمبەر دەکەین هەر گاڵتەی لێ دێ ئەو جادەری بڕی پێمان دەڵێ ئێوە هەر لەسەر ئەو عەقڵیەتە کۆنەتان ماون تا ئێستاش باسی نوێژ و ڕۆژ و لای ئێوە ماوە بابە خەڵک پێشکەوت و ئێوە چیتان هەردوا کەوتوون ئەو جا وردە وردە بە شۆرتێکەوە دەیەوبێتە دەرەوە و لە ناو موجتەمەعێکی بە ئەخلاق و بەڕەوشدا و کوتی وردە وردە شریت و کتێبم بۆ دادەنا بەشک و بیخوێنێتەوە بۆ بەیانی کە دەچم هەڵی داوەتە ناو تەنەکەی زبڵەکەوە و تی سوبحان الله ناردمانیت بۆ دەرەوە علم فێربی کوفر و بەدڕەوشتی و بێ ئەخلاقیت لەگەڵ خۆت هێنایەوە ئەوەیە برا بە ڕێزەکانم ئەوروپا